چیرۆکی ئەو ژنە یەکەم گەشتی بە ئۆتۆمبێل لە مێژوودا ئەنجامیدا. یەکەم ئۆتۆمبێل کە بۆ رێگەیەکی دوورمەودا بەکاربرا لە کۆتاییەکانی ساڵانی 1800کاندا بوو، گەورەترین ئاڵنگاری بوو بۆ سەردەمی دروستکردنی. بۆ یەکەمین جار لەلایەن ژنێکەوە گەشتێکی پێکراو هەمووانی تووشی سەرسوڕمان کرد. بێرسا بێنز، هاوژینەکەی بێنز، باوەڕی زۆری بە هاوسەرەکەی، بووە پاڵپشت و بنچینەی دروستکردنی ئۆتۆمبێلی مارسیدسی خاوەن بزوێنەر کە گەشتی دوورمەودایی پێکرا کاتێک بۆ یەکەمین جار لە بەیانییەکی زووی ساڵی 1888دا بێرسا بێنز لەگەڵ دوو کوڕەکەیدا ئۆتۆمبێلی هاوسەرەکەی دەبات و گەشتێکی 160 کیلۆمەتری پێدەکات، هەموو شتێک دەگۆڕێت. لەسەر پارچەیە کاغەز بۆ هاوسەرەکەی دەنووسێت: لەگەڵ منداڵەکانمان دەچم بۆ ماڵی باوکم. کاتێک کارلی هاوسەری نامەکە دەخوێنێتەوە وا هەست دەکات بە شەمەندەفەر دەچێت، بەڵام دواتر سەری سوور دەمێنێت بە ئۆتۆمبێل چووە. لە چاوی خەڵکدا ئەو ژنە لەسەر گالیسکەیەکی بێئەسم وەک جادوگەرێک تەماشا دەکرا، بەڵام تێڕوانینەکانی گۆڕی باوەڕی تەواوی بوودا هێنانە هەبوو کە هاوسەرەکی دروستی کردبوو. لەوە زیاتر باوەڕی بەتواناکانی خۆی هەبوو. لەو سەردەمەدا و بەودا هێنانە بە 12 کاتژمێر توانی 160 کیلۆمەتر ببڕێت و بگاتە شوێنی ئامانجی کە ماڵی خانەوادەکەی بوو لە شاری فۆتسهایم. لە ڕێگاکەی سوتەمەنی لێ دەبڕێت، بەڵام دەچێتە دەرمانخانەیەک و مادەی لیگرۆین دەکرێت و ئەو جێگەیە بە یەکەم وێستگەی سوتەمەنی لە مێژوودا ناوی دێت. بێرسا بێنز بۆ هۆی نەسەندنی داهێنانی هاوسەرەکەی و ژیانی مرۆڤایەتی بۆ هەمیشە گۆڕی لە مێژوودا وا ناوی دەبرێت کە ویسوێتی بیسەلمێنێت گالیسکەی بێئەسەب سەلامەتە و هیچ کێشەیەکی نییە و یەکەم ژنیشە کە گەشتی ئەنجامدابێت بە ئۆتۆمبێل. مێژوونووسان دەڵێن کاتێک لەگەڵ کارل بێنز هاوسەرگیری کردووە، بێنز داهێنەرێکی هەژار بووە، بەڵام خاوەنی سەرمایەکی سەرسوڕێنەر بووە کە هاوسەرەکەی بووە و باوەڕی تەواوی بەتواناکانی هەبوو. ڕۆژانە هاوکاری کردووە و لەگەڵی وەستاوە نەک لە پشتی بێت. بیرۆکی دروستکردنی ئۆتۆمبێل دەگەڕێتەوە بۆ پێش ساڵی 1800، بەڵام یەکەم ئۆتۆمبێلی ڕاستەقینەی مێژوو لە ساڵی 1886 دروستکراو. هەمووان دەڵێن کارل بێنز دروستی کرد، بەڵام بەتەنها نەبوو، لەگەڵ هاوژینەکەی پێکەوە دروستیان کرد. بێنز دوای گشتە سەرسوڕهێنەرەکەی هاوژینەکەی بیری لەوە کردەوە ئۆتۆمبێلەکە پەرە پێبدات و بیرۆکەی نوێی لە هاوژینەکەی وەرگرت و تەنانەت لە پاریس نمایشی کرد لە ساڵی 1889 دا و دواتریش دروستکردنی ئۆتۆمبێلی زیاتر و فرۆشتنی دەستی پێکرد و ژیانی مرۆڤی لەسەر زەوی گۆڕی.